بەخێربێن بۆ channel ی Learn and Explore. ڤیدیۆی ئەمڕۆمان چیرۆکێکە کە باس لە پێشبڕکێیەک ئەکات لە نێوان خۆر و بادا. ئێستەش گوێبیستی چیرۆکەکە ئەبین و با بزانین کامیان ئەیباتەوە. It is an autumn day. The wind and the sun have an argument. The wind says, I'm stronger than you. The sun responds, No, you are not. At that time, they see a traveler who wraps a blanket around his body. The wind says, Whoever separates the blanket from the traveler is the stronger. Do you agree? The sun replies, Okay, first you try. The wind starts blowing. The traveler wraps his blanket around himself. As the wind blows harder, the traveler holds his blanket firmer. The harder the wind blows, the tighter the traveler holds his blanket. The wind fails. Now it's the sun's turn. The sun does not have to do anything to win the contest. Just its presence makes the traveler take off the blanket. When it appears, the traveler feels hot and has to remove it. ئێستاش ئەوەی کە گوێبیستی بووین ڕوونی دەکەینەوە. It is an autumn day. واتە ڕۆژێکی پاییزە. It is an autumn day. ڕۆژێکی پاییزە. Autumn واتە پاییز، هەروەها fall بە هەمان شێوە واتە پاییز. The wind and the sun have an argument. The wind and the sun have an argument. واتە با لەگەڵ خۆردا گفتوگۆیەکیان هەبوو یاخود مشتومڕێکیان هەبوو. Wind واتە با، sun واتە خۆر و argument واتە گفتوگۆ یاخود مشتومڕ. The wind says, I am stronger than you. با ئەڵێت، the wind says، با ئەڵێت، I am stronger than you. من لە تۆ بەهێزترم. Stronger واتە بەهێزتر. Strong واتە بەهێز. The sun responds واتە خۆر وەڵام دەداتەوە. No, you are not. نەخێر، تۆ بەهێزتر نیت. At that time واتە لەو کاتەیە. At that time لەو کاتەدا. They see a traveler who wraps a blanket around his body. They see a traveler واتە گەشتیارێک دەبینن. They see a traveler گەشتیارێک دەبینن. Who wraps a blanket around his body. Who wraps a blanket around his body. کە بەتانیەکی لە خۆی پێچابوو. Wrap واتە پێچان یاخود دەپێچێتەوە. Blanket واتە بەتانی. The wind says واتە با ئەڵێت. Whoever separates the blanket from the traveler is the stronger. Whoever واتە هەر کەسێک. Separates the blanket from the traveler is the stronger. هەر کەسێک بەتانیەکە لە گەشتیارەکە بکاتەوە بەهێزترە. Separate واتە جیاکردنەوە. Stronger واتە بەهێزترە. Do you agree? واتە تۆ ڕازیت؟ The sun replies واتە خۆر وەڵام دەداتەوە. Reply واتە وەڵام دەداتەوە. Replies واتە وەڵام دەداتەوە بۆ یەک، بۆ تاک. لێرەدا sun تاکە بۆیە replies بەکارهێناوە، بەڵام ناڕۆینە ناو گرامەرەوە وەکو هەموو جارێکی تر. Okay, first you try. باشە. First واتە یەکەم جار، you try تۆ هەوڵ بە. The wind starts blowing. باکە دەست دەکات بە فوکردن. Blow واتە فو دەکات، بەڵام لێرەدا کە نووسراوە blowing مەبەست ئەوەیە کە باکە دەستی کردووە بە ئەوەی کە باکە بڵاو بکاتەوە یاخود باکە دەست پێ بکات.. The traveler wraps his blanket around himself. The traveler واتە گەشتیارەکە wraps the blanket around himself. بەتانیەکەی لە خۆیەوە ئەپێچێتەوە. As the wind blows harder کاتێک کە باکە فووەکەی بەهێزتر دەکات The traveler holds his blanket firmer. گەشتیارەکە بە قایمتر یاخود بە توندتر بەتانیەکەی لە خۆیەوە دەپێچێت یاخود بەتانیەکەی دەگرێت. Hold واتە گرتن. The harder the wind blows, the tighter the traveler hold his blanket. تاوەکو باکە خێراتر فوو بکات، گەشتیارەکە بەتانیەکەی توندتر دەگرێت. The wind fails واتە باکە دەدۆڕێت. Fail واتە دەدۆڕێت. Now ئێستا it's the sun's turn. It is the sun's turn واتە ئێستا سەرەی خۆرە. بۆ نموونە ئەڕۆی بۆ نانەوا و نان ئەکڕیت کە کاتێک سەرەی تۆیەت ئەڵێی it's my turn واتە سەرەی منە. The sun does not have to do anything to win the contest واتە خۆرەکە یاخود خۆر does not have to do anything پێویست ناکات هیچ شتێک بکات to win the contest بۆ ئەوەی کە پێشبڕکێکە بباتەوە. Contest واتە پێشبڕکێ. Just its presence makes the traveler take off the blanket. Just its presence makes the traveler take off the blanket. واتە تەنها ئامادەبوونی وا دەکات کە گەشتیارەکە بەتانیەکەی داکەنێت. Take off واتە داکەندن. Presence واتە ئامادەبوون. When it appears کاتێک کە دەرئەکەوێت مەبەست لە خۆرە The traveler feels hot هەست بە گەرمی ئەکات and has to remove it وە پێویست ئەکات کە لای بەرێت مەبەست لە بەتانیەکەیە. مەبەست لەوەیە کە خۆر بەبێ ئەوەی هیچ شتێک بکات توانی پێشبڕکێکە بباتەوە بەڵام باکە چەندێک هەوڵی دا چەندێک فووی لە گەشتیارەکە کرد بەڵام نەیتوانی بیباتەوە خۆر تەنها بە دەرکەوتنی وای لە گەشتیارەکە کرد کە بەتانیەکەی لابەرێت و بەمەش پێشبڕکێکە بباتەوە. بەم شێوازەش کۆتاییمان بە ڤیدیۆی ئەمڕۆمان هێنا بەو هیوایەی کە سوودێکمان پێگەیاندبن. تاوەکو ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.